ئێساچینە لای پرسیاری دوو شاشە. دەرگای ڕاکردن لەکوێ نانانا تۆ لەوە بە دبلۆماسی تری بتەیە لەو پرسیارانە ڕاکەی لە بەرنامەی میوانی ئەڤین میوانە بۆ زۆر جوان یاریەکانی ئەنجام مەیال توانی گرروپەکەی سەرکەوتوو بێ وەنە ئێوە برتانەمان بردەوە بەڵام بەڵام هەموو یاریە سەرکەوتوەکان تۆ کردەوە بەرامەر بردیانەوە باشە خەی ناکە ئێستا دەچینە لای ئەو پرسیارانە ئێوە دەزانن دوو هەڵبژار دەدەخینە بەردەمی دینا لە ڕێگەی وێنەوە ئەویش یەکێک هەڵدەبژێرێت وێنەیەکی خۆت و دایکتەوە نیە والله ئەمزانی والله ئەمزانی ئەمزانی دوێنێ ئەو پرسیارم لە خۆم کردوتم یان دایکم مامۆستاهەڵکەوت دانی جا ئاوانوسییانە خێزانەکەت یان مامۆستا هەڵکەوت بە حکمێوی لە چاوپێککەوتنت لە پرۆگرامی شیرین شیرینەیە ئەڵێ مامۆستا هەڵکەوت ١٦٠ ژیانمە چۆ نەگۆرانی بڵە ماژۆبەر نابێ یەکەم پرسیار یەکسەر بە پاس دەست پێ ناکەین تەمان هەموو کەسێک خێزانەکەی خۆی لە هەموو شتێکی دنیا گرنگترە مامسا بۆ من وەک خێزانەکەم گرنگە ناتوانم بڵم ئەوان گرنگترنیان ئەوان بەڵام دایک و باوک و خوشکوبرا ئەکید لە هەموو کەسێکی دنیا گرنگترە داوای لێبوردن لە مامسا هەڵکەوتەکەم ئەکید خێزانەکەم گرنگترە لە مامسا هەڵکەوت ئۆکێ ئەوە وەڵامی یەکەم ئەچینە لای دوام دوو فرەرمەندی دام خۆش میرە ئامار کوفی والله هەردووکیان هەردووکیان ئازیزم هەردووکیان منڵم یەکێکیان هەڵبشێت دای و بەرنامەی دڵنیام زۆر کەس بلۆکمان کابن لانا ئەوان خۆیان نەزانن یەکێکیان یان بە سیفەتی زۆر برادەرتر تا یان لە ڕووی هونەرەوە زیاتر جووی لێگری بەو شێوازەیە یعنی پرسیارەکان کاکە ئەمار کوفی زۆر خۆش مەوێت زۆر ڕێزم هەیە بۆت زۆر گوێ لە گۆرانیەکان تەگرم بەڵام میرە هەڵەبژێر ساڵە خۆی ئامار بەرنامەکە نەبینێ بیشی بینە پێڵم و کۆنە ئا باشەکە قساکەم بۆ ئەو کامێرێ قسە بکەم باشە ئەمرەکەی کاکەنگاو ئەرچینە لای وێنەی دواتر دوو هونەرمەندی دەنگخۆش بەمانای وشا تارا ڕەسوول لێرەوە سڵاوت لەبێ هونەرمەند لەیلای فەریقی دوو دەنگن کە کەم کەسەیە گوێی لە گۆرانیەکانیان نەبوو بێ تارا ڕەسوول زۆر خۆشمەوێت دوسێ جار لای مامۆستا هەڵکەوت سوتپە یەکتر بینینمان کردووە ئافرەتێکی زۆر نایە بە هەستێکی زۆر جوانی هەیە خاتوو لەیلا فەریقی بە هێمان شێوە دوو جار بینیومە بەڵام خاتوو لەیلا فەریقی کام گۆرانی لەیلا فەریقی حەسەکر هی تۆ بووە هەموو گۆرانیەکانی چەند تەماحەمەیە بەڵام ئەوەڵامم پێگەڕێ خۆشە گۆرانیەکانی هەمووی خۆشن بەرهەمەکانی لەیلا فەریقی یەکێکە لەو کەسانێک کە باشترین بەرهەمی پێشکەشی نەتەوەکەی کردووە کە هەموو کات ئەبێ خەڵک ڕێز لەوە بگرێ و هەموو کات ئەبێ جێگەی شانازی بێت کە پێڵەن ساندرێ لای شاشە بەڕاستی ساندرێ لە ئەو ناوە مامۆستا بە سریان دابڕانە باشترینە لای وێنەی دواتر دوو خانمە هونەرمەند لۆکە چۆپی فەتاح دوو دەنگی خۆش ستایلی جیاواز باوکەی دیسان باوکە گیان باوکم ئێستان بینێڵە گیانی باوکە خاڵە یەکتان نەکەین شاڵ هەردووکیانم خۆشەوێ هەردووکیان دەنگیان زۆر خۆشە چۆپی خان داوای لێبوردنەکەم ئەکید لۆکە زاهیر ئەگەر دەرفەتی دوێتت بۆ هەڵکەوێ لەگەڵ کامیانە دوێت تێگەکەی ئەکید لەگەڵ خاتوو لۆکە ئەچینە لای پرسیاری دواتر دوو شاری زۆر خۆشی باوکە گیانەوە لێکەکەوە لای پرسیارەکانی تر ئاسانتر بوو ئێستا هەردوو شارەکە لێم ئاجزە بن من هەموو کوردستانم خۆشەوێت پێش هەموو کەسم کوردم آخر ئەوە ڕاستە من وتمە تۆ وڵاتێکی تریدینەیان هەردووکیان ئەقوبەکەیم ڕازی مەتوان پاسکەم وڵاهی ئەقوبەماندانە نابوو بەڵام ئەتوانم یەک پاسی بەمێ لە بەر خاتری نامەوێ شتێک بۆ خۆی بەباشی نازانێ وەڵامی نایاتەوە لەبەر ئەوە حەزناکەم دوای ئەوە پاسێکی تر وەرگە پاسی تر نییە تەواو ئەگەر تەکسی باشە بەڵای پاسکی نیشت نییە ئەوەیان پاس ئەمەیان پاس بەڵام پرسیارەکانی کە بە شایەتی ئێوە پاسیتیانە ئێوە شارجاریش بۆ من کەرککیەکان ڕازیم ئەچینە لای پرسیاری دواتر دوو هونەرمەندی زۆر ژیان هەردووکیان ئازیسەری ئەوب عەلی سڵاو سڵاوتان لێوێ هەردووکتان هەردووکیان دوو هاوڕێ ئەزیزم کاکە پێنجاف ماوەیەک بەر لێسا بێکەوە شەیەک لە ئینستاگرامی مامۆستاداماناوە گۆرانی خۆشمانوت بێکەوە کاکە ئێب عەلی هەمیشە ئازیز هەمیشە هاوڕێی بەڕێز
یاموتی پاسەکانە بۆ کاتی هەردووتانم خۆشەوێ کاکە پەیوەنجاف باشە کام گۆرانی پەیوەنجاف زۆر لاتایبەتە پرسیار پرسیار لە ڕابردوم بەکە ئەی دڵم تەنگە هەموو گۆرانیەکانی خۆشە بۆ من پرسیار لە واز و بڕۆمە و گۆرانی قەت نای من کۆن نابێ زۆر تایبەتە ئەچینە لای دوو هونەرمەندی گۆرانیە میلیەکان زیاتر ناسراون دوو هونەرمەندی خۆشەویست کاکە ئارەم شەیدا و کاکە کاروان خەباتی جوانەوە سێرێکمەکە سێریش دەکەم لە منجەڵە یاپراغەکانم بێبەش دەکەم یوادارم بزانێ وەڵڵا یاپراخیشی تێکە ئەو پرسیارە کاڕە شۆبەرتی لم باتێ بۆ خوا دایکم یاپراخی زۆر خۆشە حەزەکەی ڕۆژێک ئێمە تۆ دعوەتەکەین چەند دڵێ باش ئەی چۆن تەسلیم نەبوو دینا هیچ حەز لە بەند و گۆرانی بێجگە لەم ستایلەی شادەی خۆت کەوتووتە هیچ حەز لەو ستایلانەی تری ئەو هونەرمەندە میلیاناکەی من بەس بۆ گۆرانی هەڵپەڕکێ گوێ لە دوو کەس ئەگرم زۆر و گرنگە بەلامەوچی ئەڵێن چی نوێیان هەیە یەکەمیان بە دەرەجە یەکیانی لای من ئەو هەیە کاکە بەختیار ساڵحی خۆشەویست ڕێزم هەیە بۆی دوای ئەویش کاکە ئازیزی وەیسی کە بەرهەمەکان ئیتر حەزەکەم زان چیان کردو ئەگەر داوای بەندێک لێ بکەم بۆ مانەڵێ خوای هیچی لێ نازانی شتێک بڵێ شتێکە ها ئەوەی هەموو کەس دەیزانێ بۆ خوای هیچی لێ نازانی نابێ هیچی لێ نازانی من شتێکی لێ هەر لێی نازانم هەر لێی نازانم یەک شتی خۆش بۆ ئەوەی دەڵێم لەو بەند دانشتێکی ئەوکە گیان بۆ خوای ئەڤین خاند کەلیماتەکە لە خۆ تۆڕێکی خایە ئەو گرنگیە و هونەرمەندانە لەوانەیە مامۆسا گیانگەلێ ئەتانەوێ مامۆسا گیانگەلێ ئەیەڕۆ نا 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 لە مامۆسا مەترسە ئێمە دوای لەگەڵ مامۆسا قساکەین ئەڵێن ئەوە مامۆسا گیان تۆ دە سەعات پرۆڤە بە منەکەی بۆی بەرهەمێک پێشکەش کەم ئێستا ئەڤین خانەی بەندم پێ بڵێ قەیچێک بۆ بەند خراپە زۆر خۆشە گۆرانی نایزانم ئاخر چی بکەم هیچی لێ نازانم شتێک چوزان جوانە چوزان ئەوە خۆت وتت کاکە دەقە بڵی کرد من دەنگ منیە تۆ دەنگی پێوەیە بزانم چۆن دەرەچێ وەڵا مەراقمان کرد خوابی لە دینە ئەیەڕوو چی بەند ئاخر هی ئاخر ئەگەر بۆ مام بڵێ ئەتوانم یارمەتیت بەم لە شوێنێکی کە پاسێکە بەمێ تا پاسم مێری ئەوە ناکە ئەوە ئێوە بەشایەتن کام لەو دوو هونەرمەندە ئارام شەیدا یاخود کاروان خەباتی اللهی بڵم کامیان ئارام شەیدا کاروان خەباتی ڕێزم بۆ هەردووکیان کاکە ئارام شەیدا کاکە ئارام شەیدا وێنی دواتر وەی باوکە گیان ئاها ئێستاش ئەتوانی بەندەکەوە بڵێ خانما هونەرمەند و مامۆستا دکتۆرە بەڵقیس لێرەوە سڵاوت لێبێ ئینشاڵە تەندروستیت باش بێ هونەرمەندێکی دەنگخۆشی عەرەبیش فەیرووس ڕەنگەی سەبڵێن بۆ جیاوازن ستایلەکانیان کارەکانیان بەڵام فەیرووس ئەو هونەرمەندەیە کە خۆی حەزی لێ و مامەساش زۆر زۆر تایبەتە لە لای ئەو جا دکتۆر بەڵقیسیش هەم دوێتی لەگەڵ کردووە و هەم مامۆستایەکە و کارەکتەرێکی زۆر خۆشەویستی ناو کوردستانە ئیجا تۆ کامیان هەڵەبژێر من بەرهەمی کۆتا بەرهەمی دکتۆرە بەڵقیس خۆم شارەکەم بۆی نووسی زۆرم خۆشەوێ دکتۆرە گیان ئەوە فەیرووزم خۆشەوێ خۆم یەکێکم لە عاشقانی دەنگی فەیرووز بەڵام هەر تۆ هەڵەبژێرم دکتۆرە گیان باخان و شانیا ئەم باوکە ئەوە لە هەمووی قورسترە ئێستاش بە بەندەکە ڕازیم وش باخان وش شانیا شانیا زۆر هاوڕێ ئەزیزە باخان خانم قەت نەبینیوە زۆر خۆشمەوێ ئەڤین خانم مێشتێکی خۆشت بۆ بگەڕمەوە جارێکیان سواری تەکسێک بووم زۆر دەمێک پێش ئێستا زۆر زائیفتر بووم لە ئێستا سواری تەکسێک بووم کابرا وتی تۆ باخان خانی وتم نەوەڵا وتی بەخوا دەبار ڕسمێک لەگەڵا بگرم وتم بکاکە وەڵا هەونی مەتا دابزم وتم بەخوا من هەونی ئێشتا دەرکەوتبووی لە شاشە زۆر دەمێک پێش ئێستا تازە بیدایەتیانەوتی لە باخانە زۆر بەخۆشت حەزت لە دەنگی باخانە زۆر یەکێکم لە عاشقانی دەنگی باخان باخان دەنگێکە زۆر کەم دروست دەبێتەوە یان هەرگیز دروست نابێتەوە شانیام بە قەیر دوو چاوم خۆشە زۆر ئازیزە شانێک زۆر کچێکی دڵپاکە زۆر زۆر بەڵام من هونەریەن سەیری بۆنزۆعەکە کەم ئەکید باخە وێنەی دواتر دوو هونەرمەند هەزار ڕەحمەتی لێ بێ کە زۆرێک لە گەنجەکان عاشقی دەنگی ئەوەن ئەردەڵام بەکرد بۆ هونەرمەند زەکەریا هەردووکیان هونەرمەندی گەورەن ئەردەڵان بەکرد وێنەی دواتر یاپراخ دڵوە یان کفتە
اكيد دولما من كنت اخوام والله ماما كان اعصاب اوكو باز ماما ماما ساش كفته يا من كنت انا اخوام من يا فراخ كاكا باش ايش درستي اكي يا فراخ بالي اي كفته كفته نازانم اتشينا لاي وين دواتر او هر دوکی خوتی دین اگین یکی کن وزیری روشن بیریت یکی کشین روشکری حکومتی با کروبری هنری کمیان حالا بجری لو دو پاسته اگر بزنه وزیری چی؟ وزیری روشن بیری ای با چی هر هنرمند نبوم؟ نه نه ایچانی لی نزنم نه نه هنرمندم پست. وزیری روشن بیری هنرمند اک برای ببا دکرید و دتوانه تیگیشتنی بای هبه و اهل خود رانه بینی و اویتریش روشکاری حکومت با کاروبری هنری جا با هر دکیان نین به ما مسال که ولی من زیره کتره من بس یا نکم او که حد پرسیاری خویلی اکم خاطرم مگر اسفاس اکم وزیری روشن بیری لگل روشکاری حکومت با کاروبری هنری یعنی تو پی بلی البومیک با اوین پیویسته فلانه کاری هنری پیویسته بکره هشتا لطمانی هنری منا زور زوا بو اما بلام 20 سالی تر اگر بردوام بوم روشکارکم پی باشتره روشکارکم پی باشتره یکم ایشه کبته بی کی بلای تو گرنگ به با هنر چیه اگر پستی که آواد بکیو تا دست یکم ایش نهیلم همو او ایشان بلاو بیتاو که بیسه رو بر یکی زوری لبازارکای پیا کردو هی هنری بله رقابه اگ دا انیم بو همو او برهمانه که براستی برهمنی نبی بینن او بازارکا خلکی پیستر قلبن ویور بدزن نازم چی اوانا نهیلم رقابه اگ دا انیم خلکی که زور افیشال ایش کالا سری و ای برهمکان و پیز بن دست خوش زور سپاس تواو بوی آی چم باشا